ماوەی چەند ڕۆژێکە تۆڕی میدیایی بینەر کەمپینێکی بۆ باشترکردنی دۆخی ئاژەڵەکانی سەیرانگای نەورۆز دەست پێکردووە و کەمپینەکەش کاردانەوەی لەسەر ئاستی باڵا لێککەوتووەتەوە. بڕیارە ڕۆژی سێشەممە پرۆژەیەک پێشکەش بە سەرۆکاتی پەرلەمان بکرێت. دیاری ئەنوەر پەرلەمانتاری نەوەی نوێ لە پەرلەمانی کوردستان بە تۆڕی میدیایی بینەری ڕاگەیاند. بە دواداچوون بۆ کەیسی باخچەی ئاژەڵانی سەیرانگای نەورۆز لەلایەن تۆڕی میدیایی بینەرەوە کارێکی ئیتیکی و ئەخلاقی و ئەرکی ڕاستەقینەی میدیایە. ئەوەی لەو سەیرانگایە ڕوودەدات جۆرێکە لە بێڕێزیکردن بەو ئاژەڵانە، چونکە نە شوێنەکەیان شوێنێکی گونجاوە، نە خواردنیان گونجاو، نە کەشوهەوایەکی گونجاو و مامەڵەیەکی دروستیان لەگەڵدا دەکرێت. تەنها بازرگانێک لەوێ پارەیان پێپەیدا دەکات. ڕوونیشی کردەوە ڕۆژی سێشەممە بە نووسراوێکی فەرمی داوا لە دەستەی سەرۆکایەتی پەرلەمان دەکەم کە نووسراوێک ئاراستەی وەزارەتی تەندروستی و دەستەی گەشت و گوزار بکات بۆ ئەوەی پێکەوە هەوڵ بدەین چارەسەرێک بۆ ئەم بابەتە بدۆزینەوە و دەبێت لێپرسینەوە لە خاوەنی سەیرانگاکە بکرێت و مۆڵەتێکی بۆ دابندرێت بۆ باشترکردنی دۆخی ئاژەڵەکان. لەلایەکی دیکەوە محەممەد عەبدولوەهاب، ئەندامی ئەنجومەنی پارێزگای سلەیمانی، لە لیژنەی شارەوانی بە تۆڕی میدیایی بینەری ڕاگەیاند. ئەو بارودۆخە جێی قبوڵ نییە. ئێمە وەک لیژنەی شارەوانی بە دواداچوونی ورد بۆ ئەم بابەتە دەکەین. شادی نەوزاد، ئەندامی فراکسیۆنی جوڵانەوەی نەوەی نوێ لە پەرلەمانی کوردستان، لەباری خراپی بارودۆخی ئاژەڵەکانی سەیرانگای نەورۆزەوە ڕایگەیاند. لە کوردستان یاسایەکی تایبەت نییە بە پاراستنی ئاژەڵەکان، بۆیە پێویستە هەمووان هەوڵ بدەین یاسایەکی تایبەت بە پاراستنی ئاژەڵان لە کوردستاندا دابندرێت. نادرڕۆستی وتەبێشتی دەستەی گەشت و گوزار بە تۆڕی میدیایی بینەری ڕاگەیاند. ئەم جۆرە کارانە بە ناوی شوێنی گەشتیاری کە کۆمەڵێک ئاژەڵ بە شێوەیەکی نامرۆڤانە مامەڵەیان لەگەڵدا دەکرێت، من دژی ئەو بابەتەم نەک مامەڵەی ناشرین، بەڵکو شێوازی بەندکردنیان. ئەگەر گونجاو نەبێت، من بە تەواوەتی دژی ئەو حاڵەتەم. وتیشی نابێت خەڵکانێک بە ناوی بازرگانیەوە مافی ئاژەڵ پێشێل بکەن و دەبێت شوێنی فراوانیان بۆ دابین بکرێت و چاودێری ژیانیان بکرێت و بە شێوەیەکی نیمچە سەربەست و دوور لە ئازاردان بژین. ڕوونیشی کردەوە بەڕێوەبەرایەتەکانی گەشت و گوزار بەربرسن لە هەر ڕووداوێک لە ناوچە و شوێنە گەشتیارەکاندا ڕوودەدات. جەختی کردەوە بە دواداچوون بۆ ئەو بابەتە دەکەین و لە کۆبنەوەی داهاتووی دەستەکەماندا باسی لێوە دەکەین بۆ دۆزینەوەی چارەسەرێک بۆ باشترکردنی دۆخی ژیانی ئاژەڵەکان لە هەرێمی کوردستان بەتایبەت لە سەیرانگای نەورۆز. لەلایەکی دیکەوە سەر کۆگەڵاڵی پەرلەمانتاری یەکێتی لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند. وەک پەرلەمانتارێک خۆم بە یەکێک لە ئەندامانی ئەم کەمپینە دەزانم و بە دواداچوون بۆ دۆخی ئاژەڵەکانی سەیرانگای نەورۆز دەکەین. هاوکات دابان محەممەد پەرلەمانتاری گۆڕان پشتگیری خۆی بۆ کەمپینەکەی تۆڕی میدیایی بینەر ڕاگەیاند. لە ئێستادا هەوڵەکان بۆ هاتنە سەرهێڵی خاوەنی پرۆژەی سەیرانگای نەورۆز و لێپرسینەوە لەو شێوازە مامەڵەیە لەلایەن تۆڕی میدیایی بینەرەوە بەردەوامە و لەلایەن چەندین ڕێکخراوی ژینگەییەوە پشتیوانی کەمپینەکە دەکرێت. BMC بۆ هەموو بینەرێ.